او کنفرانسا لجرنا ویاسایشی نتویدا لە ویلایەتی مریلند بری و چوکا قطابی و خوێندکارانی کرد و بیانی زانکۆکانی امریکا لەبارەی چێشەکانی دنیا و اوتار و لێدوانیان پێشکەش کرد. گرنگی ئەم کۆنفرانسە لەوەدایە کە قوتابیەکانی زانکۆ لەگەڵ کێشە و قەیرانی جیهانی ئاشنا دەبن و بۆ چارەسەرکردنی ئەوان ئەزموون و ڕێگە چارە ئاڵوگۆڕ دەکەن. خوێندکاران بۆ ئەوەی بە قەیران و کێشەگەلی ئاینی سیاسی دیرۆکی ئابووری و کۆمەڵایەتی لە دنیادا ئاشنا بن هەوڵیان دەدا لەبارەی ئەو قەیرانانەوە قسە بکەن و بۆ چارەسەرکردنیان پێشنیار و گەڵاڵی جۆراوجۆر پێشکەش بکەن. و ئەو کۆنفرانسە وەکو تەجروبەیەکی گەورەیە بەو گەنجانە کە چۆن پرۆسەی سیاسی دێتە گۆڕە، چۆن ڕێزەلوشن و تاییدکردنی قانون دێت و دەڕوات. هەی وەکو تەجروبە ئەو گەنجانە ئەو جۆرەشانە فێر دەبن. و هەروەها هەر لەسەر ئەو کۆنفرانسە باسی مەسالەی کورد کراوە کە کوردستان لەکوێ دنیایە، جەمعیەتی کورد چەندە و مەسالەی کورد چییە بگشتی؟ هۆیەکانی کورد کە بۆ نەیانتوانی وڵاتی خۆیان هەبێ و هەدەفەکانی کورچیە کە من لەوێ باسم کرد کە هەدەفی کورد دیموکراسیە، پێیان خۆشە مافیان هەبێ کە وەکو هەموو کەسی دنیای بەژار بژین، حەقی قسەیان هەبێ، حەقی دەنگیان هەبێ. ئەو جۆرە مەسالە باس کرابوو. باسکردنی کێشەی کوردستان لەلایەن قوتابیانی کورد و شارەزایانی ئەو بوارەوە ئەو دەرفەتە دەرەخسێنێ کە قوتابیانی ئەوڕۆ واتە کاربەدەستانی سبەی باشتر شارەزای ویست و داخوازیەکانی کورد ببن. ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا وڵاتانی ڕۆژاوا دەبێت پشتیوانی خۆیان لە کوردەکان بەڕوونی دەرببڕن. بۆ وێنە گەشە و پێشکەوتنی هەرێمی کوردستان دەتوانێت نمونەیەکی باش بۆ ئاشتی و پێشکەوتن لە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست دەبێت. کێشەی گەورە سەبارەت بە مەسەلەی کورد لەوەدایە کە لە بەرامبەر نەتەوەکانی دیکەی ناوچەدا لە هەڵومەرزێکی دژوار و نەخوازراودا دەژین. لە حاڵێکدا کوردەکان لە ئەنگری دیموکراسی بۆبێنە بڕوانە لە داخوازی کوردەکانی تورکیە و سووریای ئەمڕۆ. خوێندکار و قوتابی کورد لە کۆبوونەوەیەکی ئەوتۆدا بە هێنانە گۆڕی پرسی کورد و خولقاندنی پرسیار لەبارەی پرسی کوردەوە حەولیان ئەوە بوو کە نەوەی نوێی کۆمەلگای نێونەتەوەییش کەم و زۆر لەگەڵ پرس و چارەنووسی نەتەوەی کورد لە ڕۆژهەڵاتی نێوەڕاست ئاشنا بکەن. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.